حڵبجەدا بەڕێوە دەچێت کە نوێنەرایەتی کوردستان لە واشنگتۆن وەڕێخستووە. کۆمەڵک لە بەرپرسانی حیزبی و حکومی تێیدا بەشدارن کەسایەتی و لێکۆڵەری جۆربەجۆر و نوێنەری حیزب و ڕێکخراوە سیاسی کوردستانیەکانی. بەڵام میوانی هەرە دیار و تایبەت لە کۆنفرانسەکەدا قایمەقامی شاری حەڵەبجە خاتوو نوخشە ناسیحا کە ئێستا لەگەڵمانە بۆ ئەوەی لەسەر گرنگی ئەم کۆنفرانسە قسە بکەین نوخشەخان بەخێر بێن بۆ واشنگتۆن. لە دەستپێکدا پێم خۆشە بەر لەوەی لەسەر کۆنفرانسەکە لە دوو سێ ڕۆژی ڕابردوودا شارەوانی شاری تۆرۆنتۆ لە کانەدا کە گەورەترین شاری وڵاتی کانەدا بە پشتیوانی ڕەوەندی کوردستانی ئاڵای کوردستانی لە بیرەوەری کۆمەڵکوژی هەڵەبجەدا بۆ ڕێزگرتن لە قوربانیەکانی هەڵەبجە هەڵکرد. ئێوە ئەم هەنگاوە چۆن دەنرخێن و چۆنی دەبینین وەکو قایمەقامی هەڵەبجە؟ بەڵێ، بێگومانەوە سەرەتا لە یادی 31 ساڵێکی مێبارکردنی شارەکەم شاری هەڵەبجە و شاری سەرجەم کوردستانیان سەری ڕێز و نوازشدا ئانەوێریین بۆ سەرجەم شەیدانی کوردستان و شەیدانی پارێزگای هەڵەبجە بەتایبەتی. بێگومان سەبارەت بە پرسیارەکەی جەناب، ئێمە بە هەنگاوێکی زۆر گرنگ و زۆر باشی دەزانین. ئومێدمان وایە ئاڵای کوردستان لە هەموو پارچەکانی کوردستان بە یەکسانی هەڵبکرێت و هەموو دنیا دان بنێت بە کوردستانی بوونی ئێمەدا، کە ئێمە هەموو گەلی کورد کارەکەین بۆ ئەوە و ئینشاءاللە لە ئایندەیەکی نزیکیشا دەیبینین. نوخشەخان، باسی ئەم کۆنفرانسەم بۆ بکە، زەحمەت نەبێ گەر بە کورتیش بێ، باسی چی تێدا دەکەن بۆ دەعوتکراوی و ناوەرۆکی کۆنفرانسەکە چیە کە هەر ئێستا ئەوە دەستی پێکردو؟ بەڵێ، بێگومان ئێمە ئەمڕۆ بەشدار ئەبین لە یادی 31 ساڵی کیمیابارانکردنی هەڵەبجە کە بە دەستخۆشیەوە لەلایەن نوێنەرایەتی حکومەتی هەرێمی کوردستان لە واشنگتۆن بەیانخان بەیان سامی عەبدوڕەحمان داوەت کراوین و چەند ڕۆژێکە میوانی ئەوانین و لە خزمەتی ئەوانین چەند کۆبوونەوەیەکمان کردو و ئەم ڕۆژ یادەکە بەڕسمی کە 20 مانگە ئەکرێتەوە. ئێمە لێرەدا وەکو هەڵەبجە وەکو ئیدارەی هەڵەبجە قسەی خۆمانە بێ، داواکاری خۆمان ئەبێت. ئومێدمان وایە ئەو داواکاریانی کە ئێمە هەمانە بۆ کەسوکاری شەهیدان، بۆ بەرکەوتوانی چەکی کیمیایی، بۆ دۆزینەوەی مناڵەون بووەکان بگاتە ئاستی پێویست و بگاتە شوێنی خۆی و هاوکار بن بۆ کەمکردنەوەی نەهامەتی و ئازارەکانی کەسوکاری شەهیدان. لەم گەشتەدا چێتر دەبینن و چاوتان لە چییە کە لە دەرەوە بەتایبەت لە واشنگتۆنەوە چی پێشکەش بە هەڵەبجە بکرێت؟ زانین پێشترین دێت خزمەتگوزاری پزیشکی و ئەوانش پێشکەش کرا؟ بەڵێ، بێگومان ئێمە داواکاریەکەمان ئەوەیە سەرەتا هەڵەبجە بە جینۆساید بناسرێت لەسەر ئاستی نێودەوڵەتی. ڕاستە ئێمە لە عێراق ئەترافی پێکراوە، بەڵام پێویستە کەیسەکەمان کەیسێکی نێودەوڵەتی بێت. ئەمە خاڵێکی سەرەکی ئێمەیە کە هەڵەبجە لەبیر نەکرێ، خاڵەکانی کەش ئەوەیە کە پێوەستە بە هاوکاریکردنی برینارانی چەکی کیمیایی، هاوکاری مادی و معنەوی، هەروەها هەوڵ بدرێ بۆ دۆزینەوەی مناڵەون بۆکانی هەڵەبجە کە تا ئێستا زیاد لە 320 مناڵمان لە کۆماری ئیسلامی ئێرانە و پێویست نەتوانراوە بهێنرێنەوە شارەکەی خۆیان، شاری هەڵەبجە. و ئێمە لە میانەی سەردانەکانمانە لە دوو ڕۆژی ڕابردوا چەند کۆبوونەوەیەکیان بۆ ڕێخستە بووین کە زۆر باش بوو لە ئاستی حکومیە و لە چەند ڕۆژی داهاتوشا کۆبوونەوەی تر ئەنجام ئەدەین. و ئومێدمان وایە بە دەستکەوتێکی باشەوە بگەڕێینەوە هەرێمی کوردستان و کار بۆ خەڵکی هەڵەبجە بکەین. دوایەمین پرسیار، دەزانم کۆنفرانسەکە دەستی پێکردووە، دۆستان لەوێ چاوەڕێم کە بچیتە ژوورێ. ئێستا لە کەشوهەوایەکی سیاسیدا حیزبەکان دانوستاندنی چڕوپڕیان هەیە بۆی حکوومەتی هەرێمی کوردستان پێک بێ. ئێوە شارەکەی ئێوە زۆرتر ڕەنگە لە هەر شارێک شیاوی خزمەتگوزاری بێ. چەند گرینگە حکوومەت هەرچی زووتر پێبێەوە وە قایمقامی هەڵەبجە لەو پەیوەندیدا داخواستان چیە بۆ خزمەتگوزاری شارەکە و پشت کۆمەڵانی خەڵکی کوردستان و شار و شارچکەکانی کوردستان؟ بەڵێ، ئێمە داواکارین لە حکوومەتی هەرێمی کوردستان لە نەسیاسیەکان هەردوو پارتی سەرەکی یەکێتی نیشتیمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستان کە دەسەڵاتداری ئەو هەرێمەن بتوان بە زووترین کات کابینەی نوێی حکوومەتی هەرێمی کوردستان پێک بێن بۆ یپچنە خزمەتی هاوڵاتیانەوە و بەتایبەتی خزمەتی شاری هەڵەبجە کە هەموو کوردی بە دنیا ناسند. بەڵێ، زۆر زۆر سوپاسان دەکەم بەڕێز نوخشە ناسیحا قایمقامی هەڵەبجە. بەڵێ، دەگەڕێمەوە لای ئێوە دیارە لە دەرەوەی ئەو باسە کە ئێستا کۆنفرانسەکە بەڕێوە دەچێت و قسە و باسی جۆربەجۆری تێدا دەکرێت، تەنیا خاڵێکە پێم خۆشە ئاماژەی پێ بکەم ئەوەیە کە ڕەوەندی کوردستانیش لە شار و شارۆچکەکانی ئەمریکا لە ویلایەتە جۆربەجۆرەکان هەوڵی پیرۆزکردنی جەژنی نەورۆز دەدەن لە دەڤەری واشنگتۆن. ڕۆژی 24 مانگ ئاهەنگێکی گەورە بەڕێوە دەچێت و 24 مانگ لە نەشویلیش کە گەورەترین ویلایەتی نیشتەجێبوونی ڕەوەندی کوردستانیە کە بە کوردستانی بچووکی ئەمریکاش ناسراوە، فستیواڵێکی زۆر گەورە بەڕێوە دەچێت. بەڵێ، ڕەحیم ڕەشیدی لە واشنگتۆن، سپاس بوتە و بۆ میهوانەتە کو گەلمە بوو. بەڵە بەڕێزانم هەر لە میانی ئەم دەنگ و باسەمانە ئێمە هەوڵ دەدەین ناوە ناوە تۆڕی پیامنێرانمان وەربگرین، دەچینە ئەڵمانیا لەوێ